هاوڵاتیانی ناحیەی جەبارە بەسەرجەم پێکهاتەکانی و پشتیوانی لە هێزی پێشمەرگەی کوردستان دەکەن و ڕۆڵی فیداکاران و دڵسۆزانەی پێشمەرگە بەرز دەنرخێن و بە پارێزەری ڕاستەقینەی نیشتیمان ناوزەندی دەکەن. هاوکات لێپرسراوە حزبی و حکومیەکانی سنوورەکەش هاوشێوەی پێکهاتەکان سوپاسگوزارن لە پارێزەرانی ڕاستەقینەی کوردستان و ئارامی و سەقامگیری ناوچەکەشیان لە سەیبوونی هێزەکانی پێشمەرگەوە دەبینن. ناحیەی جەبارە ئەو ناحیە ئارامەی کە دەکەوێتە سنووری پارێزگای دیالە و ناوچەیەکی شەهەر لە پاش پرۆسەی ئازادی عێراقەوە، هێزی پێشمەرگەی کوردستان بەڵێنی پاراستنی سەر و ماڵی تەواوی پێکهاتەکانیدا بەبێ جیاوازی لەگەڵ سەرهەڵدانی گرژی و ئاڵۆزیەکانی ئەم چەند مانگی ڕابردوش بە ڕاگرتنی باڵانسی کەشە ئارامەکە پێشمەرگە توانی بەڵێنەکەی بباتە سەر. پێکهاتەکانیش بە یەک دەنگ خۆیان بە پشتیوانی پێشمەرگە دەزانن و ڕۆڵی فیداکاری و دڵسۆزی پێشمەرگەش بەرزدەنرخێنن. طبعا الامني الحمد لله والشكر من 2003 لحد الان الوضع الامني كلش مستقرب باردوخي امني لبروسي ازادي وتاكو يستا اراما اوش با هولاكاني يزاكاني بيجمرقو اسايش اما هرگيز او هولاني اوان لياد ناكن چونك اوان بدي هنري ارامين بو كردو عربو تركمانا كان يعني نشكر يعني كردستان ئێمە سوپاسی کوردستان دەکەین بۆ ئەم ئارامیە، چونکە تەنها لەسایی هێزی پێشمەرگەی کوردستانە ئارامی بۆ هەموو لایەکمان بەدەستهاتووە. لێرەش وەکو برا پێکەوە دەژین کورد عرب تورکمان پەنای خوای گەورە ئەو پێشمەرگەیە لە سەرکەوتن بۆ هەموو لایەبێ بۆ باشەکان نەک بۆ خراوەکان. ئێمە مەمنونی لە هێزی پێشمەرگە لەو ڕۆژەوە لە دوای سقوط سەدام حوسێن و ئێمە ئەم جەبارە زۆر مەمنونی لە قەوات هەرەکات لێرایە دایمەن لەو ڕۆژەوە تامینی باشیان کردیە لەبان خۆیان ئەخەفن هیچ خەمێکیان نییە. لێپرسراوە حزبی و حکومیەکانی سنوورەکەش هاوشێوەی پێکهاتەکان سوپاسگوزارن لە پارێزەرە ڕاستەقینەکەی ناوچەکەیان کە ئارامیەکی تەواوی بۆ فەراهەم کردوون. هێزی پێشمەرگەی کوردستان تأكيد رولي سركية لا آرامي ناوچكا دنياية و استهيسي پیشمرگا لوايك سو هجده بالك لسنوري ناحية جبارية هروها هزي فرياكوتيني گرميان لسنوري ناحية جبارية بتأكيد رولي سركية لا آرامي ناوچكا اوه دمائيه كباردوخي سياسي امني ام ناوچه لانجامي حاتني داعش تكشوا هزاكاني پیشمرگي كردستان لماوه دمائيه رابردوها هەرچۆن لە ساڵانی پێشوو بە یەک چاوە تەماشای هەموو ئەو خەڵکانی کردووە کە لەژێر ڕکێف و دەسەڵاتی خۆیەتی دیسانی ئێستاش کە پێکهاتەی ئەم سنوورە لە کورد و عەرەب و تورکمان پێکهاتووە یەکێتی نیشتمانی کوردستان یا هێزی پێشمەرگەی کوردستان لەم سنوورە بە یەک چاوە پارێزگایی لە هەموو ئەو خەڵکانی کردووە کە لەم سنوورە نیشتەجێن. پێشمەرگە ئەو هێزە بەرگری کارە سەرسەخت و خاوەن بەڵێنە بوو کە لێشاوی کردەوە تیرۆرسیەکانی پاش پرۆسەی ئازادی عێراق و شاڵاوە دڕندانەکانی چەکدارانی داعش نەیتوانی لە سنووری ناحیەی جەبارەدا هەرەسی پێبێنێت، هەر بۆیە ئێستا ئومێدی کورد و عەرەب و تورکمانەکانیشە. لە سنووری ناحیەی جەبارەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. لە هەڵمەتێکی گەڕان و پشکنینی هێزەکانی پۆلیسی